پارێزگای کرماشان ڕیکۆردی بێکارترین پارێزگاکانی ئێرانی شکاندووە، بەجۆرێک کە 19.2% خەڵک بێکار بوون. گەرچی لە چاو وەرزی زستان ڕێژەی بێکارەکان کەم بووەتەوە، بەڵام لە چاو بەهاری ڕابردوو و نزیک بە 6% زیادی کردووە. لە پارێزگای سنەش کەم و زۆر هەر بەو جۆرەیە. ڕێژەی بێکارەکانی بەهاری ئەمساڵ 2.2% لە چاوکاتی هاوشێوەی ساڵی پار لەم پارێزگایەدا زیاتر بووە.